نووسەر و شاعیر عیسا حوسێن لە ساڵی 1975 لە کەرکووک لەدایک بووە. لە ساڵی 1990 خەریکی شیعر نووسینە. یەکەم شیعری لە دوای ڕاپەڕین لە ڕۆژنامەی کوردستانی نوێ بڵاو بۆتەوە. لە ساڵی 97 کۆلیژی ئاداب زانکۆی سەڵاحەدینی تەواو کردووە. هەڵگری بڕوانامەی بەکالۆریۆسە لە زمان و ئەدەبی کوردی. لە ساڵی 92 خەریکی کاری ڕۆژنامەنووسییە و لە زۆربەی گۆڤار و ڕۆژنامەکاندا شیعر و بابەتی ڕەخنەیی بڵاو کردۆتەوە. لە ساڵی 97 ەوە تا 2010 مامۆستا بووە. لە ساڵی 2010 ەوە تا ئێستا سەرپەرشتیاری پسپۆری زمانی کوردییە. تا ئێستا سێ دیوانە شیعری بە چاپ گەیاندووە. سەفەرەکانی حەرفێک، باجی تەمەن، مەمکە شیعر بمکە نیشتیمانی خۆت. ئەندامی یەکێتی نووسەرانی کورد و سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان و یەکێتی مامۆستایانی کوردستان و بنکەی ڕووناکبیری گەلاوێژە. ئەم ئێوارەیە لەسەر گۆیژە کە هەموو دوگمەکانی یەخەت بۆ کردمەوە، پەنجەکانم کردە قەفەس بۆ جووتە کۆترەکەی سینگت، وتم نەوەکو ئەو بەرزاییە بفڕن و ئاسمانی سلێمانی تەی بکەن. ئەوە یەکێکە لە شیعرەکانی مامۆستا عیسا حوسێن لە دیوانی مەمکە شیعر بمکە نیشتیمانی خۆت. ئەم بەرنامەیەمان بۆ مامۆستا عیسا تەرخان کرد کە جار بە جار بەڕاستی من بۆ خۆم حەز دەکەم لەبەرئەوەی دنیای شیعر بەڕاستی دنیایەکی زۆر تایبەت و شۆخ و شەنگە. هەندێ لە بەرنامەکان تەرخان دەکەین بۆ شعر یا بۆ شاعیرێک. بۆیە ئەم بەرنامەیشمان بۆ مامۆستا عیسا تەرخان کرد کە هەندێ لە ناو شعرەکانی و هەندێکیش باسی شعر بکەین. مامۆستا زۆر خۆشحاڵین لەو بەرنامەیەدا بەشداریمان لەگەڵ. زۆر سپاس بۆ تۆ، سپاس بۆ ماندووبوون و هیلاکیت کە بە دوای ئەدیبان، نووسەران، هونەرمەندانەوە هیلاک بووی. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە، سپاس بۆ تەلەڤیزیۆنی گەلی کوردستانی خۆشەویستیش. زۆر سپاس بۆ جەنابت، سپاس بۆ چوارچراش کە ڕێگەی پێداین ئەم بەرنامەی لێرە بکەین. زۆر سپاس. مامۆستا با سەرەتا لە شعر، یعنی چۆن وەسفی شعر دەکەی، چۆن باسی شعر دەکەی؟ زۆر لە شاعیران و نووسەران و لە پێش تۆ و باسی شعریان کردووە، چۆن باسی شعر دەکەی؟ من پێم وایە شعر لەوانەیە زۆر قسەکردن هەڵنەگری، یان شعر بەدەربی لە پێناسەکردن، یان شعر لە چوارچێوەی پێناسەیەک خۆی قەتیس نەکا، شعر لە دەرەوەی بازنەی پێناسە مەدای زۆرە. لەوانەیە تۆ ئەگەر باسی شعر بکەی، لەوانەیە ڕەخنەگرێک بە جۆرێک باس بکە، شاعیرێک بە جۆرێک باس بکە، خوێنەرێک بە جۆرێک لە شعر تێبگا و باسی شعر بکات. من پێم وایە شعر کۆمەڵێک سیفاتی تایبەتی هەیە، ئەو سیفاتانە ئاسان نییە تۆ لە چوارچێوەی چەند وشەیەکە پێناسەی بکەیت، کە ئەم سیفاتانە سیفاتی خەیاڵ وەردەگری، ئەتواری خەیاڵی هەیە، ئەتواری وشەسازی هەیە، ئەتواری بۆ نمونە سروشت دەوری تێدایە، ناو دەوری تێدایە، خەیاڵ ڕۆڵێکی سەرەکی هەیە. هەموو ئەمانە بریتییە لە کۆمەڵێک هەستی پەنگ خواردووی ناخەوە لە ڕێگەی وشەوە دێتە سەر کاغەز، ئەمە لەوانەیە شعرەکە دروست کات. من پێم وایە ئەمە یان لە سوکترین پێناسە یان لە ساناترین پێناسە لە لای من ئەوە بێ. هەرچەندە خۆ ئەگەر بگەڕێینەوە بگەڕێینەوە مێژوو، بۆ نموونە عەرەبەکان لە سادەترین پێناسەیەوەیە کە دەڵێن شعر کلام موزون مقفی، واتە شعر وتەیەکی کێش و سەروادارە. یان جا ئەوە سادەترین پێناسەی بۆ، بەڵام دواتر ئەو پێناسەیە ڕۆییوە و لە لای ڕەخنەگرانی تری عەرەب لەبەر ئێستا ئەو قافیە و سەروایەش نەماوە. ڕەخنەگرانی تری عەرەب دنیا پێناسەی تری بۆ دەکەن، بەڵام وەکو وتم من پێم وایە لە هەموو پێناسەیەک شعر لە هەموو پێناسەیەک بەدەرە. شعر ئەو ڕازە نەدرکاوەیە کە هەمیشە بە هەر یەکە بە جۆرێک لێکی دەداتەوە. پێم وایە من باسم کرد وتم لەلایەن ڕەخنەگرەکانەوە لەوانەیە پێناسەیەکی تایبەتی هەبێت، لەلایەن شاعیرەکانەوە ئێستا سحری خۆی کەشف نەکردووە. لەلایەن خۆی تۆ ئەگەر بێی شعر کۆمەڵێک مقەوماتی هەیە، مقەوماتی شعری ئەگەر دەقێک تەمەشایکەین بە تایبەتی ڕەخنەگرەکان ئەوان دەتوانن با بڵین لە دەقێکە دەتوانن تا چەند ئایا ئەو دەقە دەقێکی شعریە، تا چەند مقەوماتی شعری تێدایە. هەموو ئەمانە پێناسەیەک هەیە کە تۆ دەتوانی لە ڕێگەی ئەو مقەوماتانەوە پێناسەکە چ پێ دەڵێن چوارچێوە بەند بکەیت. دەکرێت لەم ڕێگەیەوە دەشکرێ خۆ شعر وەکو هەر ژانرێکی تری ئەدەبی لێکدانەوەیەکی بۆ بکەی و پێناسەیەکی تایبەتی خۆی وەڵام و پێناسەی من پێم وایە جیاوازە چونکە شعر وەکو وتم بریتە لە تێکەڵکردنی واقع خەیاڵ وشە وشەسازی تێدا دەکرێت وەستای وشەیی تێدا دەکرێت لە هەمان کاتە بە ڕەوانبێژی ڕۆڵی خۆی تێدا دەبینێت هەموو ئەمانە لە دەقێکە کۆ دەکرێتەوە. دەبێتە شعر. دەبێتە شعر هەست و سۆزێکی قوڵیش. باشە مامۆستا جۆرەها شعرمان هەیە شعری وەسف شعری دروشم شعری منداڵان شعر بۆ نیشتیمان شعر لە هەمان کاتیشدا بۆ عەشق و خۆشەویستەکەت شعر بۆ فەلسەفە و لەناو ئەوانەشدا با بڵێین مەئلوف و نامەئلوف هەیە، هەندێک شعر هەیە هەموو خەڵک عەوام تێچین تێی ناگا، بەڵام هەندێک شعر هەیە زۆر بە ئاسانی ئەتوانی تێی بگەی. چۆن باسی ئەو دوو لایەنە دەکەی مەئلوف یا نامەئلوف؟ من پێم وایە شعر لە لایەنێک سیفاتی گۆرانی هەیە وەک بۆ نمونە گۆرانی کە گۆرانی یەک گۆرانی دەبێ مەئلوف بێ وەک ئەوەی نامەئلوفەکەی نابێ نابێ نامەئلوف بێ چونکە گۆرانی بۆ نمونە بەبێ ئەوەی لە دەرگا بدا دەچێتە هەموو ماڵێک مناڵێک گوێی لێ دەگرێ ژنێک لە مەتبەخەوە لە موبەقەوە گوێی لێ دەگرێ کە لەوانەیە خوێنەواری نەبێ ئەکادیمیەکی گوێی لێ دەگرێ لەوانەیە هەست هەستی هەمووشان بجولێنێ ئەم شعرە دەبێ هێندە سادە بێ شعری گۆرانی مەبەستم هۆنراوەی گۆرانی نەک داچۆڕاو بێ لە شعر شعر بێ بەڵام تاڕادەیەک سادە بوو بێتەوە کە نەخوێندەوارێک و کەسێک کە ئاستی ڕۆشنبیری هێندە بەرزنێ تێ بگا هەستی بجوولێنێ لەگەڵ کەسێکی ئەکادیمی و کەسێکی ئاست بەرزی ڕۆشنبیری. شعریش شعر تۆ شعر بۆ خەڵکە نووسی ئەگەر شعر بۆ نخبە بنووسی من لەگەڵتم ئەمە دەبێت تەنها نخبە تێی بگات. باشە دەبێت شاعر دوو جۆر بنووسێ یان چەند جۆرێک بنووسێ؟ بەڵام من پێم وایە تێکەڵاوییەکەیە هەندە شعر هەیە دەبێ هەموو خەڵک تێی بگات هەندە شعر هەیە تۆ پەیامێک دەگەیەنی ئەم پەیامە دەبی بۆ هەموو خەڵک بێ کە من لەگەڵ ئەوەم شعر تاڕادەیەک شێوە سادەیەکەی وەربگرین بەڵام مقەوەماتی شعری هەست و سۆز و خەیاڵ و کۆمەڵێک بنەمای شعری هەیە دەبێت تێدابێت بەڵام باشە هێندە تاقید نەکرێ هێندە ئاڵۆز نەکرێ تەنها ئەوانەی کە ئاستی ڕۆشنبیریان بەرزە و یان دەستە بژێرێک لە ناو کۆمەڵگا یان بە دوای تەنها ئەوە لێی تێبیان دەدە یان یان خوێنەر بێوێ قاموسێک فەرهەنگێک لە لای خۆی دابنێت و وشە بە وشە لە فەرهەنگ گەڕێ بۆی لە شعرەکە تێبگا من لەگەڵ ئەوە نیم. دەبێت شعر سادە بکرێتەوە شعر کە گوێ لێبوو هەست بزولێنێ شعرێک جاروەیە گەنجێک گەنجێکی عاشق ئاستی ڕۆشنبیریەکەی ئەوەندە نییە بەڵام لەم شعرە تێبگات بیزولێنی لە هەمان کاتە ئەکادیمیەک و دکتۆرێکی زانکۆش هەمان شت بیزولێنی بۆیە شعر بۆ کۆمەڵگا دەنووسی ڕاستە ناخەوەی خۆتە هەست و سۆزێکی ناخەوەی خۆتە بەڵام دواجار کە دێتە سەر کاغەز کە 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 پۆست دەکرێت لە سۆشیال میدیان بڵاو دەکرێتەوە لە ڕۆژنامە و گۆڤارەکان ئەم موڵکی شاعیرەکە نامێنێ دەبێتە موڵکی خەڵک خەڵک بێ خۆی تێدەگا ئەو کاتە بۆ هەموو خەڵکە دەبێت لێت تێبگا دەبێت بزانێ من تەجروبەی ئەوم هەیە من دیوانی یەکەمم تۆزێک بە قورسی هەستم کرد ئەو دەنگدانەوەی نەبووە وەکو دیوانی دووەمم وەکو ئی سێیەمم سێیەم هەست دەکەم تۆزێک بەرەو سادەییم بردوتەوە بەڵام شعریەتی لەوانەیە لە ڕووی شعرەوە لە ڕووی شعریەتەوە لەوانەیە بەرەو پێش چووبی بەڵام لە ڕووی سادەیەوە هێناومەتە خوارێ بۆی خەڵک لی بکە بۆی گەنجێک گەنجێکی ئامادەیی یان گەنجێک کە تەمەنی نەگەیشتۆتە 20 ساڵ ئاستی ڕۆشنبیری هێندە بەرز نییە بەڵام 200 جار شعرێکت دەخوێنتەوە. باشە مامۆستا لە نێوان واقع و خەیاڵ شاعر لە نێوان واقع و خەیاڵ دێ و دەچێ چۆن واقع و خەیاڵ لە ناو شعرێکدا بەرجەستە دەکا؟ ئەوە لایەنێکی پرسیارەکەم. کۆمەڵێک ڕێبازی شعری هەیە با بڵێن یان جۆری شعری هەیە بە شعری نیشتیمانی هەر دەوترێ شعر بە شعری گۆرانی هەر دەوترێ شعر بە شعری سرود هەر دەوترێ شعر بە شعری دروشم هەر دەوترێ شعر بە شعری فەلسەفیش هەر دەوترێ شعر. با لە بەشی دووەمتەوە ڕادەست پێ بکەم لەبەرەوەی ئەدەبی عەرەبی زۆر بەرەو پێش چووە مێژووی ئەدەبی عەرەبی لە مێژووی ئەدەبی کوردی کۆنترە یان ئەمان یەکلایان کردوتەوە با بڵێن بۆ نمونە بە شعری گۆرانی زیاتر پێ دەڵێن کەلیمات یان پێ دەڵێن نەزم بە شاعیرەکەش دەڵێن نازم. یعنی. نەزم واتە بڕ زەبت بۆ ئەوە لە ناو کوردا نییە؟ هۆنراوە. واتە لە کوردیدا دەکرێ بڵێین هۆنراوە و شعر دوو شتی جیاوازن. هۆنراوە زیاتر هۆنینەوەیە، لەوانەیە ڕێکخستنی وشەکانە. ڕێکخستنی وشەکانە، کەمتر شعریەتی تێدایە، زۆر زۆر سادە بۆتەوە. ئەمانە ئەوە هەمووی تێی دەگا. بە تایبەتی ئا لە شعری گۆرانی، لە سروود، چونکە سروود بۆ خەڵکە، تۆ خەڵک حەماس پێ دەکەی، دەبێ هەموو خەڵک تێی بگات. لە شعری منداڵان واتە من پێم وایە ئەوەی کە بۆ منداڵان دەنووسرێت دەبێ بنووسێ هۆنراوەی منداڵان، هۆنراوە بۆ منداڵان. کەوا ناوترێ شعر. با بڵێین بۆ نموونە لە گۆرانییەک دەبێ بڵێین هۆنراوەی فڵان، بەڵام شعر ئاستی بەرزترە. شعر ئاستی بەرزترە وەکو ئەوەی کە با بڵێین لە عەرەبیدا زۆریان جیا کردوتەوە قەسیدە، غەزەل، غەزەل و قەسیدە، لە هەمان کات نەزم، شعر. لە لای ئێمە بە هەمووی وەکو هەڵەیەکی باو بە هەمووی وتراوە شعر. بە هەمووی وتراوە شعر. بەڵام من پێم وایە هۆنراوە زیاتر دەچێتە ئەو قالبەی کە ئەوانەی بۆ منداڵان و بۆ سرود و بۆ ئەوەی تۆ باست کرد شعر ئاستێکی بەرزتری هەیە. ئەوەیان لەلایەک، لەلایەکی تر بەشیەکەی پرسیارەکەت بۆ نموونە تۆ باسی خەیاڵ و واقعت کرد. شعر من پێم وایە سەرتاپای خەیاڵە کەمتر واقعە. بەڵام ئەوەشمان بیر نەچێت زۆر جاران تۆ لەگەڵ ئەوەی کە وەکو وتم سەرتاپای خەیاڵە و شاعیر ئیش لەسەر خەیاڵ دەکات، خەیاڵێک بەرجەستە دەکات دەیکاتە، واتە ئەو لە لای خۆی خەیاڵێک دەکاتە واقع نەک واقعێک بکاتە خەیاڵ، بەڵام لە هەمان کاتیشا واقع دەوری تێدا دەبینێت. واتە بۆ نمونە تۆ ئەگەر باسی شتێک بکەی کە دەیکەیە خەیاڵ، بەڵام ئەگەر بۆ بۆ نمونە خەیاڵەکە شیکەیەوە نابێ لە واقعەکە دوورکەوێتەوە. جوانە. واتە هەندە با بڵێین بۆ وات- واتە تێک هەڵکێشێکی واقع و خەیاڵ. کێشێک، بەڵام خۆی ئیشەکە ئیشی خەیاڵە، شعر خەیاڵە. بۆ نمونە تۆ باسی شاخێک دەکەی، ناکرێ بڵێ لەسەر ئەم شاخەدا خەیاڵێک دروست دەکەی کە شتێکە لەوانەیە لە واقعدا لە ئەرزی واقعدا ناگونجێ، بەڵام تۆزەک شیکەیەوە، بەڵام ناکرێت لەسەر شاخێک بۆ نمونە بڵێی چیمەنێک لەسەر شاخەکە ڕوابوو، بەڵام دەکرێ باسی هەور بکەی، هەور بۆ نمونە بوو بە جامانەی شاخەکە. ئانی کە کەشی دەکەیەوە، کە یەکلای دەکەیەوە، هەندە جاران شتێک شتێک لا دروستە بی کە خەڵک دەزانی ئەمە لە ئەسڵدا ناگونجی، واقع نییە. بۆیە لێرە واقع دەور دەبینی، دەنا خۆی شعر خەیاڵە، ئیشکردنیش لەسەر خەیاڵ. بەڵام مامۆستا من بۆ ئەو پرسیارێکی لا دروست کردم، من هەر لە شعرەکانی جەنابتدا بەڕاستی زۆر زۆریانم خوێندوتەوە، هەرسێ دیوانەکەتم خوێندوتەوە، زۆربەی شعرەکان چیرۆکێکی واقعی لە پشتە، بەڵام شاعر دەیەوێت بیکاتە خەیاڵ بۆ ئەوی خۆی تێدا ڕەها بکە. شاعر خۆی لە ناو شعرەکانیدا خۆیتی، بەڵام لە دەرەوە دەمامکی بەستووە. بێگومان. بۆیە بۆیە سەر لە بینەر و لە خوێنەریش دەشێوێنێ لە نێوان خەیاڵ و واقع و خۆ ڕەهاکردن. ئەمن پێم وایە ئەگەر تەجروبەی خۆشم باس بکەم یان وەک ئەوەی تەعمیمی شکەی بۆ هەموو شاعیران، من پێم وایە لە شعردا دەبێت شاعیر ئەو پەڕی ئازادی هەبێت. من بە خۆم وا دەکەم، هەست بە بوونی کەس ناکەم لە چواردەورم، هەست بە هیچ کۆت و بەندێک ناکەم، پابەند نیم بە هیچ ئایدۆلۆجیا، ئایین. یانی لە ناو شعرەکاندا بە تەواوی تۆ خۆتی. لە کاتی نووسین پابەند نیم بە هیچ ئایدۆلۆجیایەک، پابەند نیم بە هیچ ئایینێک، پایبەند نیم بە هیچ مەزهەب و پابەند نیم بە هیچ بیروڕایەک و ئەو پەڕی ئازادی، پابەند نیم بە کۆمەڵگاوە، ئەو پەڕی ئازادی بۆ ئەوەی ئەوەی لە خەیاڵمە، ئەوەی لە ناخمە، لە ڕێگەی خەیاڵێکی جوان، لە ڕێگەی کۆمەڵێک وشەی جوان بیهێنمە سەر کاغەز. بۆیە من پێم وایە ئینسان لەو حاڵەتەدا دەچێتەوە ئەو پەڕی ئازادی و وەک ئەوەی کە ئینسانێک سەرەتای مرۆڤایەتی کە هیچ تەوقەکی دەوروبەر تەوقی نەدابی ئایدۆلۆجیا و کۆمەڵگا و دین و نازانم چی و هەموو شتانە کە سەرەتای مرۆڤایەتی مرۆڤ بە ئازادی لەدایک بوو هیچ شتێکی نەبووە، یان مرۆڤێک کە لەدایک دەبێت جارێ داشۆراوە لە هەموو شتێک. شاعیر دەبێ ئەوە بێ بۆ ئەوەی بتوانێ بە ئازادی بنووسێ، بەڵام لە واقعدا لەوانەیە وەکو خۆت باست کرد، من پێم وایە شعر بێدەمام کە بێماسکە، بەڵام لە واقعدا کردێتە ناو واقع شتێکی تر. ئاتو زۆر جاران ئەگەر ئەمە لە هونەر کورتی کەینەوە، جاروەیە ئەکتەرێکی زۆر بەناوبانگ یان زۆر معقول ڕۆڵی شێتێک دەبینی. خەڵک لە تەلەڤیزیۆنە دەیبینێت و لە دراما و لە شانۆ دەیبینێت هەر بە جددی وات وا تێکەڵی دەبی وازانی شێت بەڵام لە دەرەوە دەیبینی پیاوەکی ترە و شتێکی ترە و ئەمە ڕۆڵ بوو. من پێم وایە بەڵام لە شعردا بە پێچەوانەوە ئەوەی لە دەرەوە ڕۆڵە ئەوەی لە ناو شعرەکە خۆتی ئەوەی لە ناو شعرەکە خۆ بێ مامۆستا شعر ئەو پەناگە ئارامەی شاعیرانە کە لەوێ خۆیانە ئەکید من پێم وایە زۆر جارە من دەڵێم ئەوەی من دەی ئەوەی من دەیڵێم ئەوەی من دەینووسم لەوانەیە تعبیر بێ لە ناخی هەموو پیاوانی کۆمەڵگەی ئێمە بەڵام بەڵام هەموو هەمووی ناتوان بێ هەمووی ناتوانانی بێڵێ من دەیڵێم. ئیرەیی، پیاوێک هەیە لە فریشتەکانە و لاتر، تا کنارەکانی پێغەمبەرایەتی عەزیزە لای باری تەعالا. من ڕقم لێیەتی ڕق. پیاوێک باڵای بە قەد باڵای هەور، لە بەفر نوورانی تر، لە برووسک بریقەدارتر، لە تیچاوی شۆخێکی لاڕێ هەست بزوێنتر، لە بارانی دوای وشکەساڵی جوانتر، من ڕقم لێیەتی ڕق. پیاوێک لە کۆترێکی سپی باڵ نەخشین دەکا، لە پەراسوەکانی فیردەوسەوە لە شەققەی باڵی داوە، دڵنیابن کە بێرەدا تێدەپەڕێ، هەرچی عەشقە بەلادا دێ، من ڕقم لێیەتی ڕق. پیاوێک دەستووری موکەڕەمی لە رب العالمین وەرگرتووە، زەوی ئاسمانی بۆ دەکاتە دیاری، چیا کڕنۆشی بۆ دەبات، باڵندە بۆی دەبێ بە پەیکەر، باخچە بە فەرشی سوور، نازانم هەر لە خۆمەوە من ڕقم لێیەتی ڕق. پیاوێک من نایناسم، بەس دڵنیام لە عەشرەی موبەشەرەیە، بەهەشتی تر لە خولەفای ڕاشدین، بەهەشتی تر لە هاوەڵانی محمد المصطفی، ئەسڵ و فەسڵی دەچێتەوە جنە المأوی، بەر لە ئادەم دابەزیوەتە سەر زەوی، تا ئەو مابێ مەهدی مونتەزەر دانابەزێ، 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 تا ئەو مابێ بوقی ئەخیرەت لێ نادرێ، خۆشم نازانم من ڕقم لێیەتی ڕق. تا ئەو مابێ مەهدی مونتەزەر دانابەزێ، دانابەزێ، تا ئەو مابێ بوقی ئەخیرەت لێ نادرێ، خۆشم نازانم بۆچی من ڕقم لێیەتی ڕق. ئەو پیاوە من نیم، کەچی هێندەی گەرمیانییەک بۆ گەڕانەوەی ئەنفال بە زیندوویی، شاعیر بۆ جەستەی ژن، پەنجە بۆ مەمک، زیندانی بۆ ئازادبوون، عاریف بۆ بەهەشت، مناڵ بۆ گەورەبوون، برسی بۆ نان، خەون بۆ ڕاستی، عومەری خاوەر بۆ کۆرپەکەی، جەلاد بۆ خوێنڕشتن، سەدام بۆ کورد کوشتن، حەزم دەکرد خۆزگەم دەخواست ئەو پیاوە من بوومایە. ئەو پیاوە عیسا نییە، کەچی خۆی نایکا، دەنا دەیتوانی بە فوویەک سوپا تۆقێنەر و زەبەلاحەکەی مەلەکولمەوت تێکبشکێنێ و مردوو زیندوو بکاتەوە. من چی بکەم خوا خۆشی دەوێ خوا. کە دایبەزاندۆتە سەر ئەم ئەرزە، مەلائیکەتیشی بۆ کردۆتە حیمایە. وەکو مەحوی وەکو حەزرەتی نالی بە ویقار بەو پیاوە نەبێ ئیرەیی بە کەس نابەم. ئەو پیاوە لە تایفەی بایە کە بە هەر شوێنێ هەڵدەکا بەفر ڕێبەریەتی، باخچە بە گوڵ زگ پڕ دەبێ، تفەنگ دەبێ بە چڵێ نێرگز، شەڕ بۆ ئاشتی دێتە سەر چۆک، لافاو چک دەبێ، تۆفان تەسلیمی ئارامی، زریان دەچێتەوە ماڵی شنەبا، بیابان دەبێ بە گوڵزاری ئیرەم کەچی من هێشتا ڕقم لێیەتی ڕق. ئەو پیاوە نەبا ڕۆژ سەرخەوێکی لێ دەدا، زەوی تاقەتی دەچوو لە سووڕانەوە، مانگ لە تریفە، ئاسۆ لە ئەستێرە خاڵی دەبۆوە. بمناسیایە، دەست لەسەر سینگ بۆی دەوەستام و پێم دەوت قورئان بە حەقت بە ساحێبت تۆ لە تایفەی بەنی ئادەم نیت. خەیاڵت بوەستێنە و پارچی کە. پەڕ بە پەڕی چاوەکانت دەخوێنمەوە. بەر لەوەی بپرسی دەم پیاوە کێیە، من هێندە ئیرەیی پێ دەبەم. پێت دەڵێم. پێت دەڵێم ئەو پیاوەیە کە لە وڵاتی جەستەی تۆیە لە باشووری تا باکووری هەر بۆ خۆی دەبێ بە سەرۆک. پێت دەڵێم ئەو پیاوەیە لە وڵاتی جەستەی تۆیە لە باشووری تا باکووری هەر بۆ خۆی دەبێ بە سەرۆک. لە لیستی مۆبایلەکەیا تۆ بە ماڵەوە خەزن دەکا و پەنجەکانی لە قەندیلی مەمکەکانت دەبنە گەریلا و شەوان بۆ تۆ دێتە سەر چۆ. شەوان بۆ تۆ دێتە سەر چۆ. ئەگەر خۆت باسی خۆت بکەی چۆن باسی ئەزموونی شیعری خۆت دەکەی؟ تۆ تا ئێستاکە سێ دیوانە شعرت بە چاپ گەیاندووە ئەوەیان ئەخیریتی مەمکە شعر بمکە نیشتیمانی خۆت باجی تەمەن سەفەرەکانی حرفێک. سێ مەرحەلەی جیاوازن، سێ قۆناغی جیاوازن. من نزیکەی 28 ساڵ 29 ساڵە خەریکی شعر نووسینم، نزیکەی 30 ساڵە. بەڵام لە ساڵی نەوەتەوە لە ساڵی نەوەتەوە خوێندکاری ئامادەیی بووم تا ئێستا سی ساڵ سی ساڵ تەمەنێکە هەستم کردەوە سێ مەرحەلەی جیاوازە سێ مەرحەلەی ئەوەیە کە دیوانی یەکەم ئەو شعرانەیە کە شعری سەرەتان لە دیوانی دووەم هەست دەکەم جیاوازیەک بەدی دەکرێت لەگەڵ دیوانی یەکەمە لە دیوانی سێیەم جیاوازیەکە زۆر زەق زیاتر بەدی دەکرێت هەموو کاتیش ویستومە لە هەر بۆ نمونە لە چەند ساڵێک یان لە دوای دیوانی یەکەمەوە ویستومە دیوانی دووەمەکەوە یەکەم نەبێت هەر شعرێکیش ویستومە وەکو شعرەکەی پێشترم نەبێت هەوڵم داوە تۆزێک جیاوازیان بەرەو پێشتر بڕوە لەو ڕێگەی بەرەو پێش بچوونە و جیاوازیەوە تۆ هەموو کات خوێنەر خوێنەر ڕادەکێشی بەلای خۆتەوە بەڵام ئەگەر بۆ نمونە شارێک لە 2019 و شارێک لە 2009 یان شارێک لە 91ەوە نووسی بوو هیچ جیاوازی نەبی خوێنەر لێت بێزارێت ئەو شعری تۆی خوێندوتەوە و ئێستا هەمان نەمتە و هەمان ئێمە شاعیرمان هەیە وایە لە هەشتاکانەوە هیچ تەتەوری نەکرێت تا دەگاتە ئێستا هەروەکو خۆی دەنووسێت. هەروەکو خۆیەتی و هەر هەمان خۆت لە چ ستایلێک مامۆستا خۆت لە چ ستایلێک دەدۆزیەوە یا تەئسیری چ شاعیرێکت لەسەرە لە پێش خۆت؟ حەتمەن کاریگەری شاعیرانی پێش خۆت بەسەر هەموو کەسێکەوە هەیە گۆرانی بێژ کاریگەری گۆرانی پێش بێژ پێش خۆی لەسەرە ئەکتەر کاریگەری ئەکتەرانی پێش خۆی لەسەرە چونکە لەوەی ئەکتەرانی کورد ئەکتەرانی دەرەوەش. بەڵام تا ئەوەی کە دەگاتە سەر سکە. بەڵێ بەڵێ تا خۆی دەدۆزێتەوە تا دەبێتە دەنگ و ڕەنگی خۆی من پێم وایە من من وەکو شاعیرێک وەکو با بڵێین تەسیراتی شاعیرانی کوردی پێش خۆم لەسەرە تەسیراتی شاعیرانی هەندە جاران دەوروبەر و لە ڕێگەی خوێندنەوە شاعیرانی دەرەوەش لەسەرە بەڵام وەکو گوتمان ئەوانەی شاعیرانی پێش خۆمان و ئەوانەی لە پێش ئێمە ئەزموونی گەورەیان هەبووە حتمما تۆ چونکە تۆ بەردەوام شت دەخوێنیەوە خوێنەری یان هەنجارن متەسیری بەچەند شاعیرێکی پێش خۆتەوە جاروەیە بۆنی بۆنی ئەو شاعیرە ناو شعرەکانت دێت بەڵام بەڵام نەک دەق وەکو حتمما نابێ وەکو دەق بەڵام جاروەیە کەس ناتوانانی لە متەسیری بە کەسێک و بشتوانی کە خۆی بنووسێت لەو کەسە ئەو تەسیرات هیچ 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 بۆنێکی لێنێت نییە شتیوە بۆنێک هەیە شتێک هەیە لە نێوان تۆ ئەو شاروەیە بەڵام خۆم خۆم و ئەوش ئەو بووە دوو مەرحەلەی جیاواز بووینە دوو بەڵام تۆ ئیستفادە لی کردووە لە ڕووی وێنەوە لە ڕووی کاریگەری وشەوە لە ڕووی لە کۆمەڵک شتەوە کۆمەڵێک شاعیر هەبووە کە ئێستاش ناتوانم شعرەکانیان نەخوێنمەوە من بەردەوام شعرەکەی شعرەکانی شێرکۆ بێکەس دەخوێنمەوە ناتوانم لی دابڕێم لەوانەیە لی دابڕێم نەتوانم خۆم شعر بنووسم جوانە جوانە یانی ڕۆژ بە ڕۆژ تەجروبەیە بۆ تۆ. ستایلێک هەیە عیسا حوسێنی پێ بناسرێتەوە؟ ئەگەر دیوانەکان ئەوانەی کە خوێنەری شعری منن باش دەزانن من نا تۆ بۆ خۆت دەڵێم. ئەمن پێم وایە مامەڵەکردنی مامەڵەکردنیش تایبەتم لەگەڵ جەستەی ئینسانە لەگەڵ جەستەی مرۆڤە ئەوە یەک لەوانە بۆ کە منی پێ دەناسرێمەوە لە ڕێگەی جەستەی ئینسانەوە جاروەیە لە ڕێگەی جەستەی ژنەوە مامەڵەکردنێکی تایبەت بە جەستەی ژن بە جەستەی مرۆڤەوە هەندە جاران توانیومە یان ویستومە کۆمەڵێک ناهەمواری کۆمەڵێک دیاردە ناشیرنەکانی ناو کۆمەڵگەی ئێمە باری سیاسی ئێمە دەسەڵاتی ئێمە نازانم کۆمەڵێک شتی ئێمە لە ڕێگەی جەستەی ژنەوە لە ڕێگەی شعرێک بۆ ژنەوە بەڵام توانیمە شتێکی تر لە پەناوە دەرببڕم جوانە. ویستومە دەروازەیەک بێت بۆ ئەوەی پەنجەرەیەک بۆ خەڵک بکەمەوە کە شتێکی تریش هەیە. ئەو ستایلە لە پێش تۆشەوە هەبووە؟ حەتمەن هەبووە بەڵام تا چەند نازانم من. تۆ بە جۆرێک باسی دەکەی ئەو بە جۆرێکی تر باسی دەکات؟ لەوانەیە بەڵام حەتمەن هەبووە. مامۆستا ژن لە ناو شیعرەکانی تۆدا سەرمەشقە. یانی هیچ شیعرێکی تۆ ناخوێنیوە گەر جەستەی ژنی تێدا نەبێ. شێوازێک لە وەسف. شۆڕبوونەوە بە ناو هزر و زهنیەتی ژن هەم لە ڕووی جەستەیەوە هەم لە ڕووی دەروونیەوە. ئەوە وەکو ستایلێک بە خۆت داتناوە؟ من پێم وایە لە شعرێکیش باسەکەم یانی ئەگەر ژن لە لای من ژن نەمێنێ پێم وایە شعریش نامێنێ. ئەو بۆ هەمووی تەعمیمە؟ من پێم وایە لە لای منەوە وایە. ئەوەیان لەلایەک لەلایەکی تر کۆمەڵێک شت هەیە لە لای من ئەگەر لێم لابەی لەوانەیە من نەتوانم شعر بنووسم بۆ نمونە سروشت ناو سروشت ناو ئەو دوو لە لای من ئەگەر لای بەی لێم بسێنیەوە من ناتوانم شعر بنووسم. ئەی مامۆستا ئەگەر ئەگەر ژن لە شعرەکانی تۆ ژنیش بۆ نمونە تۆ تو باسی ئەگەر ئەگەر سروشت لابەی ئەگەر ناو لابەی ئەگەر ژن لابەی شعر نامێنێ هیچ شتێک نامێنێ من ئەگەر ناوم لێ بسەنیەوە. کابێ تۆ شعر کۆ یانی چڕ دەکەیەوە لەسەر ژن و سروشت؟ سەرەتای بەرنامەکە شتێکت خوێندەوە گۆیژە سلێمانی بەرزایی نازانم چ خۆ لە کۆپلەیەکی کورتە ناوی گۆیژە و ناوی سلێمانی تیا بوو. بۆیە من پێم وایە شوێن ناو سروشت مهمن بۆ شاعیر. ئەگەر ئەوانە لێکەیەوە ناتوانم بنووسم ژنیش لابەی هیچ شتێکم پێ نانووسی لەوانەیە من خۆت باست کرد هەمووی نا بەڵام 95 بەسەرەوە شارەکانی من بۆ ژنە لە دیوانەکان بیخوێنەوە. نا ناڵێم هەر شعرێکی تۆ دەخوێنیەوە بەڕاستی بەڵام تاکوتەراشی تێدایە هەندە حاڵەتی ناهەموار هەبوو بەسەر میللەتەکەمان هاتووە بۆ نمونە لە دیوانی سێمم چەند شعرێکم بۆ ڕۆژاوا هەیە. لەسەر عەفرین نووسیوە. لەسەر عەفرین نووسراوە. بەڵام لەوێش هەر باسی ژن دەکەی. یە لە یەکیشیان باسی ژنەکانی عەفرین دەکەم، ژنە شەڕڤانەکانی عەفرین. لە لای من ژن بۆتە سیمبولێک، یەک سیمبولی جەرائەت ئازایەتی، ژنی کورد ئازا بووە، ژنی کورد عاشق بووە، ژنی کورد ماندوو بووە، ژنی کورد جاروێ کۆمەڵی بەڕێوە بردووە، خێزانی بەڕێوە بردووە. لە پاڵ ئەوەشا ژن ئی ئەوە بووە کە شعری بۆ بنووسم. ئەنی پێم وایە ژن هێندە گەورە بووە، هێندە گەورەیە لە لای من دەکرێ بە دیوان شعری بۆ بنووسرێت. جوانە. یعنی هەندە ڕازدارە؟ نەنا ئەکەیت ئەکەیت. مامۆستا دیوی ناوەوەی شارەکانت ڕازێک دەبینم. چاوشارکێی لە نێوان درکاندن و یاری وشەکان نایانەوێ خۆیان بەیان کەن. ئەوە ئەوە منیش وەکو شعر نووسیمە بۆ ئەوەی هەر بە شێوازەکەی خۆت وەڵام دەیەوە. تازە تقریبا لە ناو قسەکانمە بە وەڵامی ئەو پرسیارەم دایەوە. یانی بۆ نموونە من من هەوڵم داوە لە ڕێگەی شعرێکەوە لەوانەیە بۆ جەستەی ژن نووسیبم، بەڵام هەوڵم داوە شتێک کە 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 ئێمە هەومان با بڵێین دیاردەیەکی ناشرینە لە وڵاتی ئێمەیە ئەو دیاردەیە ویستومە لە ڕێگەی شعرێکەوە بەیانی کەم بۆ نمونە لە شعرێکە دەڵێم ئاخر چۆن نەبم بە ئەندامی توندترین حزبی ئۆپەزسیۆن کە دەبینم دوو گردەکەی سینگت وەکو باقی گردەکانی تری نیشتیمان پیاوێک داگیری کردووە. من لەو ڕێگەیەوە ویستومە بڵێم هەرچی گرد هەیە، هەرچی تەپۆڵکە هەیە لەم وڵاتە داگیر کراوە. یانی تۆ تەشبیەکەت بە ژن کردووە؟ سەیر کە من شتێکی ترم لەو ڕێگەیەوە وتووە. بەڵام گەنجێک لەوانەیە وا تێبگا ئەم شعرە سڕف بۆ ژنێک وتراوە و خۆشەویستییە و هەردوو دیوی هەیە. وەکو ئەوەی خانی دەرێ ببوورە مەلای جزیری دەرێ چ پێ دەڵێن لە ڕێگەی مەموزینەوە من دەتوانم ببوورە خانی شەرحا غەمێ دل بکەم فەسانە زین و مەمی بکەم بەهانە. جار وەیە تو لە ڕێگەی شعرەوە تۆ دەتەوێت شتێکی تر بڵێی بەڵام لەوانەیە یعنی تۆ بە دیو دیو دایمە بە هەردوو دیو یعنی چیە زۆر جاران قسەکردن لەسەر شعری خۆت جاروەیە تۆزە قڕس دەبێت بۆ هەندە جارانیش تۆ وەکو خۆت گوتت نهێنیەکە ئەگەر ئەو نهێنیان نوشتەیەکە کە کردتەوە لەوانەیە خەڵک زۆر بەتاڵ بێتەوە بەتاڵ بێتەوە خەڵک زۆر تااقەتی نەبێ من ئەو شتانە زۆربەی بۆ ڕەخنەگر بۆ خوێنەر جێ دەهێڵم با ئەو خۆی چۆن لێکدانەوە بۆ شارەکانەکە چۆنی تێدەگات چۆن لێکدانەوەی بۆ دەکات ئاوا تێ بگات خۆم ئەگەر شەرحی کەم بەتاڵەتەوە مامۆستا هاوکارانم دەڵێن کاتت تەواو بووە. دانیشتن بەڕاستی من زۆر پرسیارم ماوە دانیشتن لەگەر جەنابت زۆر زۆر خۆشە ئەگەر چوینە ناو دنیای شعر و ژن و سروشت و ئەوانە بەڕاستی وە بە ئاسانی تەواو نابین ئەگەر تۆ شتێکت ماوە لەسەر شعر یا شتێک بۆ بینەران سوپاست دەکەم. زۆر زۆر سوپاس سوپاس بۆ تۆ. گرنگیدان بە تایبەتی لە بواری ئەدەب، لە بواری نووسین، لە بواری شعر، لە لای بەسەرکردنەوەی شاعیران و ئەدیبان من پێم وایە ئەرکێک ئەرکێکە ئەو ئەرکە ڕۆژنامەنووسان پێی هەڵسن باشە شعر چی پێ دەڵێن شاعیر هەم هەست ناسکە هەم شعر هەستێکە لە ڕێگەی ئەم هەستەوە دەتوانی بچیتە ناخی ناخی بەرامبەرەکەتەوە بۆیە پێم وایە گرنگیدان بەم هەستا بەم هەستە شعریە گرنگیدان بە شاعیران ئەرکێکی پیرۆزە. دەستتان خۆش. زۆر سپاس بۆ جەنابت ماندوومان کردی. سپاس دەست خۆش سپاس. بینەرانی بەڕێز و خۆشەویست ئێمەش لێرەدا هاتینە کۆتایی ئەم بەرنامەیە تا بەرنامەیەکی تر بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ.